سیاسەت تەنها پەیامی شەڕ نییە، تەنها پەیامی ململانێ و پێکدادان نییە، بەڵکو پەیامی خێری تیایە، پەیامی ئاشتی تیایە، پەیامی لێک نزیکبوونەوە و هاوڕێیەتی تیایە. ئەم سیمپۆزیومە ئەیەوێ ئەو ڕۆ بخاتە ڕوو، بە تایبەتیش لەم زروفەی ئێستای خۆمانە کە بینین هەم وڵات و هەم هەرێمی کوردستانیش لە چوارچێوەی و بە گشتیش لە جیهانە سیاسەت بە شێوەیەک لە شێوەکان تێوەگلاوە لە چەندین شەڕ و ململانێ و پێکدادانە. بۆیە ئەم سیمپۆزیۆمە ئەیەوێ ئەو پەیامی ئاشتێتییە لە سیاسەتا ڕوون بکاتەوە و بیخاتە ڕوو. ئەمانەوێ ئەم چەمکە ڕوون بکەینەوە و هەموو ئەزانین بیرمەندان چ لە بواری زانستە سیاسیەکان و چ لە بواری زانستی کۆمەڵناسی و کۆمەڵایەتی گرنگیەکی تەواویان بەم بەم بابەتەیاوە و یەکێک لەو بیرمەندانەی کە زۆرترین قسەی هەیە لەوانەیە کارل شمیت بێ کە ئایا ئەکرێ ئێمە چۆن مامەڵە لەگەڵ ئەم چەمکەیا بکەین و ئێمە چ کاتێک ئەتوانین بە هاوڕێکان بڵێین هاوڕێ و چ کاتێک ئەتوانین بە دوژمنەکان بڵێین دوژمن؟ ئایا بە بەردەوامی هاوڕێکان هاوڕێن و بە بەردەوامی دوژمنەکان دوژمنن یا نەخێر ئەمە کۆمەڵێک هۆکار کە هۆکاری کاتە کە بەرژەوەندیە لە سیاسەتا قسەیەک هەیە پێمان ئەڵێ بە بەردەوامی دوژمن دوژمنی بەردەوام نییە و هەروەها هاوڕێی بەردەوامیش نییە ئەکرێ نەخێر بەرژەوەندیەکان بیگۆڕن بۆیە ئێمە وەکو بەرزکردنەوەی مەعریفە لەم سیمپۆزیا ئەمانەوێ ئاماژە بەوە بین.